هەیە دەورەمەندە بەخوای، هەیە خانی هەیە، هەیە وەزعی لە خۆشترە، هەیە سیارەی هەیە، هەیە ئاخر مۆدیلی هەیە. ئەوە خووە کە فێر بووینە پێیان تەرک ناکرێ. وەڵی گەلە گەلەک لێیان ئیسحادن. حەقوەنی حکومەتی هەرێم بە چ شێوەیەک ئەو کارەی قەبرو کە ئاخر زۆربەی هەیە لۆ تەشیشاتە، زۆربەی هەیە لۆ دزیە، زۆربەی هەیە یەک بە خودی زیان لە من کردیە. حکومەت بەری ئارێ وەڵا زیان لە من کردیە. وەڵی دزێکیان لە ناو سیارەی لە من کرد، پارەیان لە من دزی. حەقوەنیە قەت و قەت حکومەتی هەرێم ئەو کارەی قبول کە، خاسەتەن لە تەرەف لایتەکان. باشە لە ترافیک لایتی هەبووە پێت گوتبی جامی سەیارەم خاوێن مەکەوە؟ بەبێ ئەوەی ئەتوو پێی برێ ئەو پلتە کلۆ لە دامەی دەدا و ماسیعە کلۆ لێ وەردینی تەق تەق پارەی بینە. ئەگەر پارەشی نەدەی تووڕە دەبی؟ ئالەوانی تووڕە ببی شەڕ قەومەیە. ئەوێ ڕۆژێ گۆتیان سەرەیەکەشیان شکاندبوو، نازانم لەنا هەولێرێ یان لە بەرێ لە ترافیک لایتی مەتاڕێ بوو. بەرێ جملێ بوو بە بتلی لەسەریان دابوو.